کوبەکە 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 خۆشە بەتامە کوبەکە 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 خۆشە بەتامە بەلەزەتە لەلامە کوبەکە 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 خۆشە بەتامە پڕقیمەیە لەلامە چاوت مازەکەم. زۆر سپاس وەستا گیان ئێوە چۆن بوو وا بڕیارتان داوە بە پێشکەشکردنی گۆرانی بۆ کڕیارەکانتان ئاوا سەرنجی کڕیاران ڕابکێشن؟ بەڕاستی خۆی زۆر متابعی تیکتۆکم دەکرد کە ڤیدیۆیان دەکرد خەڵک زۆر متابعی ڤیدیۆکانم دەکرد ها ڤیدیۆکان بەرچاو بوو زیاد دیار بوو گوتم ئێمەی کوردیش پێویستە و ڤیدیۆیانمان هەبیتن و جوانیشە هیچ شەرمیشی تێدا نیە هیچ عەیبیشی تێدا نییە کوردین و دەتوانین ڤیدیۆیەکی جوان پێک بین وایە نا؟ وەستا گیان تا چەند بەهۆی گوتنی ئەو گۆرانیانە کڕیاران سەردان دەکەن؟ وەڵاهی تا ڕادەیەکی زۆر ئێستا لێکوانە تازە پێشت و دوو مندار هاتن دەیان گۆ دەمانێ لۆ برێ گۆرانی کوبەکە کوبەکە زۆر کەس کە هەیە بە پێشم دادێ ئەو دوسێ ڕۆژێ چنگا و ڤیدیۆیە بیتە تڕێن بە پێشم دادێ گۆرانەکەی منیان لێدایتەوە و داوا دەکەن دەرێن کوبەکە کوبەکە ببدەیەوە. یانی بەهۆی گۆرانیەکەوە خەڵک ئێستا لە سۆشیال میدیا بەناوبانگ بووی. ئەرێ واللە ئەرێ واللە بەس قسەشی زۆرشمان پێ گۆترێ بەڵام ئەمە جێ نادەین ئەو قسانە لەبەوەی شتە کە بووە مەوزوع ئیدی دیارە خەڵک قسەی لە دوو دەکرێت نە هەموو کەسە قسەی لە دوو دەکرێتن بەڵام ئەمەش لە دوو بەردەوامتر دەبین زیاتر پرۆژەی زیاتر دەکەین گۆرانەکەی خۆشتر دەکەین بۆ خۆش چاوەڕوان دەبی ئیشاءاللە لە خزمەتداین. باشە وەستا گیان دەست خۆش بێت دەمەوێت بڕۆمە لای ئەو شاگردیان ئەتوو لێرە بەس چەپڵەت لێ دەدا ئەوە ئەوە چی بۆ چەپڵە لێدانە؟ ئەوە تا ئەتا مەوزوعەکە زیاتر گەرم بی. بۆی هەڵپەڕکێکە خۆشتر بکەی. ئەرێ وەڵا. باشە ئەوە برایتی ئەوە برایویە بەڵام بەخۆی ئەو نییە بەڵام چکا بەخۆی واز زارە لێرە هینا قسەشی زۆریان پێگوت و بەس ئێستاکە برایەکەی هاتی لێکوانەی شتەکە ئەویش کوبەی زیاتر هەر بە چەپەکە بەشداری کردیە لە بۆی شتێکی جوانە گوتم بەخۆم گوتم زیاتر قسەی مەکە لە بۆی خەڵکەکە هات وە دەزانن مندار ئەمن ئیشی پێ دەکەم بەڵام ئەوە لێکوانە بەس ئایدی چەپرەکە بیبەسترەوە نیە نەلا ئیشاڵا ئەویش دێتەوە بۆ ئێرە ئەویش دوای بیگەڕێنەوەکەی بۆ سەر نا نا دێتەوە دێتەوە ئیشاڵا لێکوانە دەبی ئەوە کاک ئاکامی ناوە زۆر خۆشەویستە لە ناو خەڵکی زۆر کەسێ بە تایبەت دێت لە بۆ ئاکامی خاستە مندا دێت لەگەنی ڕسمی دەگرن وە. بەڵێ ئەوەی گوێتان لێ بوو قسەی وەستا عەبدوڵایە کە لێرە ئەو لەسەر عارەبانەیەک ڕۆژانە کار و کەسابەتی خۆی دەکات بە وتنی گۆرانی بۆ کڕیارەکانی سەرنجی کڕیارەکان بۆ خۆی ڕادەکێشێت.